بینەرانی ئازیز لە هەرکوێکن سڵاوی ئێمەتان لێبێ و کاتتان باش. پرۆگرامێکی دیکەی ئێواری سلێمانی ئامادەیە پێشکەشتان ئەکەم، هیوادارم بڕگە و بابەتەکان بە دڵی ئێوەی ئازیز بێ. بۆ ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز مامۆستا ئەیوب کەریممان کردووە کە بەڕێزیان سەرپەرشتیاری پێشانگای هەلی کار و تۆڕبەندی سلێمانین. قسە و باسەکەین لەسەر دەستکەوتەکانی پێشانگای هەلی کار و تۆڕبەندی سلێمانی کە چەند ڕۆژێک پێش ئێستا بۆ ماوەی یەک ڕۆژ پێشانگای هەلی کار و تۆڕبەندی سلێمانی لە شاری سلێمانی کرایەوە، کۆمەڵێ گەنج توانن سوودمەند بن لێی. مامۆستا ئەیوب بەخێر بێی سەرچاو، سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس، سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ بینەرانی ئازیز. مەمنونم. مامۆستا پێم خۆشە سەرەتا لەوە دەست پێکەم بزانم بیرۆکەی ئەم پێشانگەی هەلی کارە لە چیەوە سەری گرت، کێ بوون ئەوانەی کە ئەم بیرۆکەیەتان لەلا گەڵاڵە بوو بۆ دروستکردنی پێشانگایەکی هەلی کار و تۆڕبەند لە سلێمانی؟ بەڵێ تەبعەن بابەتی پێشەنگای کار یەکێکە لەو چالاکیە سەرەکیانەی کە سەنتەرەکانی پەرەپێدانی کار لە زانکۆکانە ئیشی لەسەرەکەن وەکو چالاکیەکی سەنتەرەکانی پەرەپێدانی کار، منیش بە حوکمی ئەوەی کە بەڕێوەبەری سەنتەری پەرەپێدانی کارم بیرۆکەی پڕۆژەکە لە لای ئێمە لە ئەو چالاکیانەوە سەرچاوەی گرتووە کە لە ناو سەنتەرەکەیا ئەنجامی ئەدەین، بەدەر لەوە وەکو پێویستییەکی بازاڕی کار و لە هەمان کاتا ڕەخساندنی دەرفەتی کار هەم بۆ دەرچووانی زانکۆمان هەم نەک هەر زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی، چونکە لە ناو پێشەنگای هەلی کارەکەیا هەموو گەنجێک هەموو دەرچووێکی زانکۆ و پەیمانگاکان لە زانکۆکانی تریشەوە ئەیانتوانی بەشداری بکەن و ئەیانتوانی سوود لەو دەرفەتانە وەرگرن کە لە ناو پێشەنگای هەلی کارەکەیە بڵێن خرابووە ڕوو. بۆیە ئێمە ئەم بیرۆکەیەمان لەگەڵ بەڕێزان لە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و بەڕێزان لە ڕێکخراوی کاری نێودەوڵەتی ILO لەگەڵ ئەوانە باسمان کرد، تەبعەن ئەوان پڕۆژەیەکی هاوشێوەیان هەبوو، پێشەنگایەکیان لە ساڵی پارە لە هەولێر کردبۆوە وەکو درێژەدان بەو کارە و ئێمەش بە هەماهەنگی لەگەڵ ئێمەیە توانیمان کارەکە ڕێک بخەین لە سلێمانی و نەتیجەیەکی باشی هەبوو بەڕاستی بەپێی ئەوەی کە ئەو feedback انەی کە بۆمان گەڕایەوە هەم لە بەشداربووەکان هەم لەو بەڕێزانەی کە لەسەر ئاستە جیاوازەکان بەشداریان کردبوو. نیشانەی سەرکەوتنی کارەکە بووە. زۆر باشە بزانم کردنەوەی پێشانگای لەو بابەتە و لەو جۆرە تا چەند گرنگە بۆ سلێمانی لەبەرەوەی کە باست کرد کە پار لە شاری هەولێر کراوەتەوە و تا چەند گرنگە کە ئەو پێشانگایانی کە لە شارەکانی دیکە ئەکرێتەوە بە هەمان شێوە لە سلێمانیش بکرێتەوە، لەبەرەوەی کە شاری سلێمانیش وەک ئەزانین کە مەسەلەن کۆمەڵێک زانکۆ و پەیمانگای زۆر باشی هەیە و ساڵانە کۆمەڵێک قوتابی دەرچووی ئەم پەیمانگە و زانکۆیانە دەبن، تا چەند گرنگە کە ئەم پێشانگایانە بە تایبەت پێشانگای هەلی کاریش لە سلێمانی مەسەن کاری بۆ بکرێت و بکرێتەوە؟ تەبعەن ئێمە دەستنیشانی کۆمەڵێک گرفت دەکەین لە سەنتەری پەرەپێدانی کار، ئیش لەسەرەوە کەین کە ئەو بۆشاییانە چین لە نێوان بازاڕی کار و پێداویستیەکانی بازاڕی کار لەگەڵ ئەکادیمیا وەکو زانکۆ. ئێمە پێویستەکات چی بکەین بۆ ئەوەی کە ئەم بۆشاییانە کەم بکەینەوە؟ یەکێک لەو کارانەی کە ئەنجامی دەین، یەکێکیان تەبعەن، یەکێک لەو کارانەی کە ئەنجامی دەین پێشەنگای هەلی کارە. لە ناو پێشەنگای هەلی کار، بۆچی گرنگە پێشەنگای هەلی کار؟ لەبەرئەوەی کە تۆ ڕاستەوخۆ کارخوازان و لە هەمان کاتا خاوەن کارەکان ئەهێنی بە یەکیان ئەگەیەنیت، چونکە ئەمە تەنها بۆ کارخوازەکان گرنگ نییە، بەڵکو بۆ خاوەن کارەکانیش گرنگە. ئێمە لە گەشەسەندنی بازاڕی کارە لە دنیای ئێستایا پێویستمان بۆیە کە ئەم بۆشاییە کەم بکەینەوە، چونکە ئەگەر ببینین لە واقعا بۆشاییەکی گەورە هەیە، کارخواز بە ئاسانی کاری دەست ناکەوێت و بە تایبەتی لەبەرئەوەی کە لە ئێستایا پرۆسەی دامەزراندن لە کوردستان ئەوەی کە پێشتر ئیعتیمادی لەسەر کرا، هەرچەندە ناتوانین هەتا هەتایە ئێمە پشت بەوە ببەستین کە هەر دەرچووێکی زانکۆمان هەبێت، هەر دەرچووێکی پەیمانگامان هەبێت، ساڵانە زیاتر لە 40,000 دەرچووی زانکۆ و پەیمانگاکانمان هەیە. ئێ باشە ئێمە ئەم 40 هەزارە ئەگەر دایانبمەزرێنین نە حکومەت دەتوانێت تەحەمولی بکا و هەر دامەزراندن نەماوە بۆ خۆی یا لە ئاستێکی زۆر زۆر کەمایە بە چەند ساڵ جارێ ڕەنگە یەکەم و دووەم و سێیەمەکان ئەگەر دابمەزرێنەوە ئەویش بە ئەگەرەوە. کەواتە ئەبێ بیر لە چی بکەینەوە؟ ئەبێ بیر لە ڕێگەیەکی تر بکەینەوە بۆ ئەوەی کە ئەم گەنجانە کاریان دەستکەوێ و بۆ ئەوەی کە ئەم گەنجانە لە جیاتی ئەوەی کە بیر لە. بەجێهێشتنی وڵاتەکەمان بکەنەوە، ئەو هەموو مەسرەفەیان تیاکراوە چ لەلایەن خێزانەوە چ لەلایەن حکومەت و دامودەزگاکانەوە ئەو هەموو مەسرەفە ئەکرێت، چۆن بتوانین بیانهێڵینەوە لەناو ئەم کۆمەڵگایە و ئەم سەروەتە مرۆییە، ئەم سەرمایە مرۆییە گەورەیە لەناو کۆمەڵگای خۆمانا خزمەت بکەن. بۆیە پێویستمان بە چییە؟ بە یەکگەیاندنی کەرتی تایبەت و کەرتی حکومی هەیە وەکو زانکۆ و پێویستمان بە کەمکردنەوەی ئەو بۆشاییە گەورەیە هەیە. ئەمە بەشێکە لەوەی کە ڕاستەوخۆ کارخوازان بتوان لەگەڵ خاوەنکارەکانا کار بکەن. بەشەکەی تری ئەوەی کە خاوەنکارەکانیش بە دوای کە دەستی کاری شارەزای ئەگەڕێن. زۆر ڕاستە. ڕەنگە نەیانتوانیبێت بە ئاسانی بگەن بە دەستی کاری شارەزا. بۆیە لە ڕێگەی ئەم پێشەنگای هەلی کارەوە تۆ ڕاستەوخۆ ئەتوانی دەستی کاری شارەزا کە پەروەردە کراون لە ناو زانکۆ و پەیمانگاکانەوە بە هەر کەم و کوڕیەکەوە کە لە ناو زانکۆکانمانا هەبێت یان هەر گرفتێکی تر هەبێت ئەتوانین ئەم دەستی کاری شارەزایە بە کۆمپانیاکان بناسێنین بە کەرتی تایبەت بناسێنین بۆیە لە هەردوو ڕۆکۆ ئێمە ئەتوانین سوود لێ وەرگرین بەدەر لەمە ئێمە لە ناو پێشەنگاکەیە تەنها ئەو هەر ئەم چالاکیەمان نەبوو ڕەخساندنی دەرفەتی کارەکان بەڵکو هاتوین باس پانێڵێکی تایبەتمان هەبووە کە کۆمەڵێ پانێڵستی بەڕێزمان دەعوەت کردووە کە هەموویان پەیوەندیدار بوون پەیوەندیدار بوون بە بابەتەکەوە پەیوەندیدار بوون بەو کێشە و گرفتەی کە باسێکین لە نێوان بازاڕی کار و زانکۆکاندا بە نمونە یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری خوێندکاران لەسەر ئاستی زانکۆ باسی لەوە کردووە کە ئێمە چۆن خوێندکار ئامادەکەین چەند گرنگە ئێمە گرنگی بە بوارە پراکتیکیەکان بەین، کێشەکان چین، challenge ەکان چین لەبەردەممانە، ئاڵنگاریەکان چین لەبەردەممانە، چۆن بتوانین زاڵ بین بەسەر ئەم ئاڵنگاریانەیە. ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە سەرۆکی ژووری بازرگانی بازرگانی پیشەسازی سلێمانی یەکێکە لە یەکێک بوو لە panelist ەکان کە لەگەڵمانا بەشدار بووە. ڕۆڵی ژووری بازرگانی چییە لەم بوارەیا؟ چۆن ئەتوانێ ئەو gap ە، ئەو بۆشایی کە باسمان کرد لە نێوان زانکۆ و لە نێوان بازاڕی کارا، ژووری بازرگانی چۆن ئەتوانێ ڕۆڵ ببینێ بۆ کەمکردنەوەی ئەم بۆشاییە و دروستکردنی پەیوەندییەکی باش لە نێوان زانکۆ و بازاڕی کارا، واتە کۆمپانیاکانە، چۆن بتوانین ئەم کارە بکەین؟ ئێمە بەدەر لەم چالاکیەی کە هەمانە، چالاکی ترمان هەیە بۆ کەمکردنەوەی ئەم بۆشاییە، پڕۆگرامێکی ساڵانەمان هەیە، پڕۆگرامی internship ە، ڕاهێنانی تواناکانە، خوێندکارەکانمان لە جیاتی ئەوەی تەنها لە ساڵ وەکو ساڵانی پێشوو پشتیان بە کەرتی حکومییە بەس بۆ ڕاهێنانکردنی هاوینەیان، ئێستا لەناو کۆمپانیاکانە لە ڕێگەی ڕاهێنانی تواناکانەوە ئێمە کار لەسەر ئەم بابەتە ئەکەین، خۆشبەختانە زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی لەوڕووەوە هەنگاوی زۆر گەورەی ناوە، ئێمە لە ساڵی 2022 بۆ 23، 23 بۆ 24 یەکەم زانکۆ بووین لەسەر ئاستی هەرێمی کوردستان توانیومانە زۆرترین خوێندکار بڕواتە ناو کۆمپانیاکانەوە ڕاهێنان وەرگرێ. ئەمە بۆ گرنگە؟ لەبەر ئەوەی کە خوێندکار ئەتوانێ لینکێک دروست کا لەگەڵ کۆمپانیاکانە و بەشێک لە خوێندکارەکانمان کاتێک کە ڕاهێنان وەرەگرن لە دوای ڕاهێنانیان لە دوای تەواوکردنی خوێندنیان توانیویانە دابمەزرێنەوە لەو کۆمپانیانە، کۆمپانیاکانیش search ی تواناکانی ئەوانەکەن، کەواتە لە هەموو ئەم ڕوانەوە زۆر گرنگە ئێمە ئیش لەسەر کەمکردنەوەی ئەو بۆشاییە بکەین و بزانین پێداویستیەکانی بازاڕی کار لە کۆمەڵگای ئێمەیا چییە، چیمان پێویستە، چ پسپۆڕیەک پێویستە بۆ ئەوەی کە زانکۆکان کاری لەسەر بکەن، بەدەر لە پسپۆڕیەکان ئەو پسپۆڕیانەی کە هەمانە پێویستەکا چۆن گۆڕانکاری لە پڕۆگرامەکانی خوێندنا بکەین، چونکە بەشێکی تری کارەکە ئەمەیە، ئەبێ ئێمە کارێک بکەین کە بزانین بازاڕی کاری ئێمە پێویستی بە چییە و ئەو سەرمایە مرۆییەی کە ئێمە ئەمانەوێ بیکەینە ناو کۆمەڵگاوە چۆن ئامادەیان بکەین کە دوای ئەوەی کە خوێندن تەواوەکەن ڕاستەوخۆ بتوانن لە ناو بازاڕی کارا کاریان دەستکەوێ، ئەمە بە ئامادەکردنیانە بێ، بە ڕاهێنان پێکردنیانە بێت و بە بەهێزکردنی کەسایەتیانە بێت لە ڕێگەی کۆمەڵێک ڕاهێنانەوە و لە ڕێگەی کۆرسی تایبەتەوە و دواتر ئاشناکردنیان بە کەرتی تایبەت و بە ئەو ڕێوشوێنانەی کە پەیوەندیدارە بە چوونە ناو بازاڕی کارەوە. زۆر باشە دەستت خۆش مامۆستا بزانم یەک ڕۆژ کەم نەبوو بۆ ئەو پێشانگای. هەلی کارە یەک ڕۆژتان ئێوە دانابوو بۆ ئەو کارە بزانم یەک ڕۆژ کەم نەبوو کاتەکەی چۆن بوو باش بوو بۆ ئەوەی کە ئەوانی کە سەردانیان ئەکردن کارخوازان مەسەلەن لە کاتەکەی ڕازی بوون مەسەلەن پێیان خۆش نەبوو کاتەکە درێژ بکرێتەوە بۆی کەسانی دیکە سوودمەند بن لە بابەتەکە. لە ڕاستیا خواستێکی زۆر زۆری لەسەر بوو، قەرەباڵغییەکی زۆر دروست بوو لە ناو هۆتێل ڕۆتانا ئەو شوێنەی کە بڵێن ئێمە event ەکەمان تیا جێبەجێ کرد. خۆشبەختانە هەموو پرۆسەکانی ڕۆژی چواری پێنج کە دوێنێ ئەکات ئێمە هەموو پرۆسەکان بە باشی بەڕێوە چوو گرفتێکی ئەوتۆ دروست نەبوو بەڵام دەنگدانەوەکەوە بوو کە ئێمە چۆن بتوانین لە ئایندەیە کاری باشتر بکەین کۆمپانیای زیاتر بێنینە ناو بوارەکەوە و دەرفەتی کاری زیاتریش بڕەخسێنین هەرچەندە دەرفەتەکانمان دەرفەتی زۆر ڕاگەیەنرابوو زیاتر لە 600 هەلی کار لە ناو پێشەنگای هەلی کارەکەیە ئاماژەی پێکرابوو یان بڵێن خرابووە ڕوو لەلایەن کۆمپانیاکانەوە و هەزاران خوێندکار و دەرچووی زانکۆ و گەنج بە شێوەیەکی گشتی لە پارێزگای سلێمانیە بەشدارییان لەناو ئەم پێشەنگای هەلی کارەیە کرد و سوودمەند بوون لەو خزمەتگوزاریانەی کە لەناو پێشەنگاکەیا بوو، CV یەکانی خۆیان ڕاستەوخۆ توانیویانە لەگەڵ ئەو کۆمپانیای دڵخوازی خۆیان کە لەوێ بەشدار بووە و ئەو دەرفەتی کارانەی کە دڵخوازی خۆیانە توانیویانە CV یەکان بگۆڕنەوە لەگەڵیانە، ئەمە مەرحەلەی یەکەمیەتی، قۆناغی یەکەمیەتی، قۆناغی دووەم ئەوەیە کە کۆمپانیاکان لە ئەو CV یانەی کۆیان کردۆتەوە لە CV بانکی خۆیانە و هەندێکیش لە کۆمپانیاکان ڕاستەوخۆ لەوێ چاوپێکەوتنیشیان لەگەڵ کارخوازەکانا کرد، بەڵام بە شێوەیەکی گشتی CV یەکان کۆکراونەتەوە و دواتر پەیوەندییان پێوەکرێ بۆ ئەوەی کە ئامادە بکرێن بۆ چاوپێکەوتنی کار و بزانن ئایا شیاوێتی ئەوەیان هەیە کە لە ئەو دەرفەتی کارانە پڕ بکەنەوە، حەتمەن ژمارەیەکی بەرچاو بووە دڵنیام لەوەی کە دەرفەتی کاری باش بێ، ئێمەش لە پرۆسەکە بەردەوامین، ئەمە پرۆسەیەکی یەک ڕۆژی نییە، ئێمە قۆناغی ئامادەکارییەکی زۆرمان ویست بۆ ئەوەی کە بگەینە ڕۆژی پێشەنگای کارەکە، بەڵام لە دوای پێشەنگای کارەکەش کاتی ترمان لە بەردەستایە تا چوار مانگیش ئێمە بەدواداچوون ئەکەین بۆ ئەوەی کە بزانین چەند کەس لە ڕێگای ئەم پێشەنگای کارەوە توانیوێتی کاری دەست بکەوێت. بەڵام خۆی دەرفەتەکان گرنگ بوو و بەیەکگەیاندنی کارخوازان و خاوەنکارەکان زۆر گرنگ بوو و لە هەمان کاتا ئەو پێشوازیە گەرمەی کە لە پێشەنگاکە کرا بەڕاستی وامان لێکا کە ئێمە بە گڕوتینێکی ترەوە لە وەکو چالاکیەکی ساڵانە بتوانین هەنگاوی باشتر و گونجاوتریشی بۆ بنێین. زۆر باشە بزانم چەند پێشانگا بەشداریان کرد مامۆستا وە پێشانگای پێشانگەکە کۆمپانیاکان تەنها کۆمپانیای ناوخۆیی بوون یاخود کۆمپانیای دەرەکی یاخود ڕێکخراوی دەرەکی بەشداریان تێدا کردبوو؟ ئێمە لە ڕاستیە نزیکەی 40 کۆمپانیا خۆیان register کردبوو بەڵام بەداخەوە بەشێک لە کۆمپانیاکان لە کۆتاکاتی ئەوەی کەیتر خەریکی دەستپێکردن و بۆ بەیانە بۆ ئەنجام درێ هەندێک لە کۆمپانیاکان ئینسیحابیانە کرد هیوادارین هیوادارین ئیش لەسەرەوە بکرێت لە ئایندەیە کۆمپانیاکان بتوانن زیاتر بەشداری کەن و زیاتر دەرفەتی کار بڕەخسێنن. هەرچەندە ئەو ژمارەی کە بەشداریان کرد 35 کۆمپانیا لە لای ئێمە بەشداری کرد و ئەم 35 کۆمپانیا و ڕێکخراوانەی کە لەگەڵمانا بەشدار بوون ڕێکخراوی ناوخۆیی تیا بوو ڕێکخراوی local یشی تیا بوو کۆمپانیاکانیش کۆمپانیای گەورە کۆمپانیای زۆر گەورە لە پێشەنگاکەیا بەشداری کرد بوو. کۆمپانیای مامناوەند، کۆمپانیای بچوک یاخود بزنسی بچوکیش بەشداریان کردبوو، بەشێ ئەتوانم بڵێم زۆربەی زۆریان یەک دوو کۆمپانیا نەبێ کە دەرفەتی کاریان نەبوو، زۆربەی زۆریان دەرفەتی کاریان هەبوو. زۆر باشە بزانم باسی ئەوەت کرد کە 600 هەلی کار لەم پێشانگایە خراوەتە بەردەم گەنجان بزانم تایبەتمەندیەکانیان چی بوو و چی بوون یانی خۆی لە چیا ئەبینیەوە ئەو 600 هەلی کارە زیاتر لەسەر چ بابەتێک بوو زیاتر خاوەن کۆمپانیاکان چ کەسێکیان ئەوێت؟ لە ڕاستیا لە بوار و پسپۆڕی جیاواز جیاوازی لە خۆ گرتبوو لە بەشە ئەندازیاریەکان بە هەموو پسپۆڕیە وردەکانیەوە ئەندازیاری کارەبا، میکانیک، پلانسازی شار، ئەندازیاری گەیاندن، میعماری، هەموو ئەم ئەندازیاریەکان. لە بەشە تەندروستیەکانیشا ئێمە دەرفەتی کار هەبووە، لە هەمان کاتا لە بوارەکانی. IT و تەکنەلۆجیای زانیاری و ئەوەی کە ئەچێتە چوارچێوەی ئینفۆرماتیکەوە، ئەو بابەتانە لە database network IT لەم لەم ئیختساسانەشا دەرفەتی کاری زۆر هەبووە. جگە لەوە لە پاسەوانیە کۆمپانیا هەبووە پێویستی بە پاسەوان بووە دەرفەتی کار هەبووە لە بۆ reception بۆ بابەتی پرسگە کەسێکە کاری پرسگە بکە لە پرسگەیەکەوە هەبوو هەتاکو ئەندازیارێک یاخود کەسێکە بیەوێت لە مەجالی graphic design ە حتا لە بابەتە کارگێڕیەکانە بۆ HR و ئیشکردن لە ناو بابەتە کارگێڕیەکانە دەرفەتی کارمان هەبووە. باشە واتە ئەم هەلی کارانی کە بۆ بواری کشتوکاڵ ئێمە کۆمپانیای تایبەت بە بواری کشتوکاڵ و ئەوەی کە لەو مەجالانەیە کارەکەن لەو بابەتانەشە دەرفەتی کار هەبووە. زۆر باشە بزانم واتە یانی دابین نەکراوە بۆ توێژێکی تایبەت بۆ نمونە ئەگەر قوتابی بێ ئەگەر خاوەنی بڕوانامە بێت یان خاوەنی بڕوانامە نەبێ یانی کێشەکە لەوەیان نەبوو کە تر ئەتوانێ هەموو کەسێک بە ڕەگەزی مێ و نێریش بەشداریان تێدا کردووە کێشەی نەبووە. جیاوازی جیاوازی ئەم پێشەنگایە لەوەیا بوو ئێمە دەرگاکەمان کردبوو بۆ هەموو گەنجێک کە بەشداری بکا، بۆ هەموو کارخوازێک کە بەشداری بکا، ئەمە یەکێک بوو لە تایبەتمەندییە گرنگەکانی ئەم پێشەنگایە، بەدەر لەوە بۆ ئیختیساسێکی دیاریکراو نەبوو بڵێین تەنها یا بۆ بۆ پسپۆڕییەکی دیاریکراو، بەڵکو زۆرێک لە پسپۆڕییەکان دەرفەتی کارەکان هەبوو تیایا، بەدەر لەوە ئێمە لە ڕێگەی ڕاگەیاندنەکانی خۆمانەوە وەکو ڕاگەیاندنی زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی دەرفەتی کارەکان، ژمارەی دەرفەتی کارەکان و پسپۆڕییەکانیشمان ئیعلان کرد بۆ ئەوەی کە لانی کەم ئەو پسپۆڕییە جیاوازانەی کە لە ناو پێشەنگاکەیا خرابووە ڕوو کارخوازان پێی ئاشنا بن و خۆیانی بۆ ئامادەکەن و سیڤییەکانیش ئامادە بکەن، چونکە ئێمە پێشتر هەر لە لە ئیعلانەکانی خۆمانە لە ڕاگەیاندنەکانی خۆمانە بڵاومانە کردەوە تکایە سیڤیەکانتان ئامادەکەن بەدەر لەوە خزمەتگوزاریەکی تایبەتمان دانابوو ئەمەش یەکێکی تری تایبەتمەندیەکی تری ئەم پێشەنگایە بوو دێسکێکی تایبەتمان دانابوو تیمێکی تایبەتمان دانابوو کە خزمەتگوزاری پێشکەش بە کارخوازەکان ئەکرد، هەر کارخوازێک کە هاو سیڤیشی لەگەڵ خۆیان نەهێنایە، تیم لەوێ هەبوو بە چەند کەسێک بە کۆمپیوتەر خێرا سیڤیەکیان بۆ دروست ئەکرد و پرنتیش ئەکرا و ئەدرایە دەست کارخوازەکە بۆ ئەوەی کە بتوانێ بتوانێ تەقدیمی بکا. خۆ ئەگەر کارخوازێک لە سیڤیەکەی خۆی ڕەزامەند نەبووبێ یان کە ئەیهێنا review ی سیڤیەکەیمان ئەکردەوە بۆ ئەوەی کە بتوانرێت چانسی وەرگرتنی کارەکەی هەبێت یا چانسی ئەوەی هەبێت لانی کەم بچێتە قۆناغی دووەمەوە لە وەرگرتنی کارە کە چاوپێکەوتنی کارە. باش بزانم مامۆستا لە دەستپێکی هەموو کارێک وە بەتایبەت لە دەستپێکی پێشانگای هەلی کاری ئێوە کە بەرنامەتان بۆ داڕشتووە هەمیشە لە دەستپێکی کارەکە ئامانجێک هەیە بزانم ئێوە ئەو ئامانجەی کە ویستتان بەدی هات لەو پێشانگایە یاخود وەکو ئەوەی کە وتت بەدواداچوونی بۆ ئەکەین هەتا چەند مانگێکی تر بۆی بزانین کارەکانتان بە کوێ گەیشتووە. بە دڵنیاییەوە هەر لە سەرەتای دەستپێکردنی کارەکەمانەوە بەشێکی باش لە ئامانجەکانمان بەدی هاتووە، چونکە ئامانجێکی سەرەکیمان دروستکردنی تۆڕبەندییەک بوو، network ێک بوو لە نێوان کارخوازان و لەگەڵ کۆمپانیاکانە، ئەمە بۆ خۆی ئۆتۆماتیکی ڕاستەوخۆ لەگەڵ کردنەوەی پێشەنگای کارەکەیە ئەم ئامانجەمان بەدی هاتووە، چونکە ژمارەیەکی زۆر لە کارخوازان سەردانیان کردوون و ژمارەیەکی بەرچاویش لە کۆمپانیاکان لەوێ بوون. یەکێکی تر لە ئامانجەکانمان ڕەخساندنی دەرفەتی کار بووە، بە دڵنیاییەوە 600 هەلی کار ئەتوانین بڵێین گەورەترین پێشەنگای هەلی کارە ئەتوانم بڵێم لەسەر ئاستی کوردستانە کە بەو شێوازە زۆرترین دەرفەتی کاری تیا خرابێتە ڕوو و زۆرترین سیڤیش لە لایەن کۆمپانیاکانەوە وەرگیراوە کە ئەمە جێگەی دڵخۆشیە و ئەمەش ئەتوانین بڵێین ئامانج ئەو ئامانجەشمانی بەدیێنەوە. ئامانجێکی ترمان ئەوە بوو کە ئێمە لە ئایندەیە وەکو وتم ئێمە بەردەوام follow-up یەکەین و بەدواداچوونی بۆ ئەکەین بۆ ئەوەی کە بزانین بە فعلی چەند کەس ڕاستە دەرفەتی کارەکان ڕاگەیەنراوە، ئەی بە فعلی چەند کەس لەم دەرفەتی کارانە سوودمەند بوون لەوانەی کە هاتوون؟ ئەمانە کۆمەڵە process ن کە لە داهاتووترا ئەکرێ، بەڵام بەڵێ بە دڵنیاییەوە ئامانجێکی گرنگمان هەبووە و جگە لەوەی کە وەکو وتم ئەو پانێڵەش کە باسمان کردووە بۆ لێک نزیککردنەوەی بازاڕی کار و زانکۆ و کەمکردنەوەی ئەو بۆشایی کە باسمان کرد لە نێوان بازاڕی کار و زانکۆیە. ئەمەش بۆ خۆی یەکێکی تر بووە لەو ئامانجانە و دروستکردن و بەهێزکردنی لینکێکی باش هەم لەگەڵ کۆمپانیاکان، چونکە ئێمە لەوێ تەنها تەنها کارەکەمان بۆ ئەوانی تر نەکردووە کە بەس بەشداری لە ناو پێشەنگاکەیا بکەن، بەڵکو خۆشمان وەکو سەنتەری پەرەپێدانی کار هاتوون networking ێکی ترمان بۆ خۆمان دروست کردووەتەوە لەگەڵ HR کۆمپانیاکان لەگەڵ خاوەنی کۆمپانیاکانا دانیشتونەتەوە قسەمان کردووە چۆن بتوانین خوێندکاری زیاتر training وەرگرێ لەگەڵیان چۆن بتوانین دەرفەتی کاری زیاتر هەبێ چۆن بتوانین پەیوەندیەکی باشترمان هەبێ لە کاتی دەرفەتی کارەکانا خۆشبەختانە ئێستا بەشێک لە کۆمپانیاکان خۆیان پەیوەندیمان پێواکەن بە سەنتەری پەرەپێدانی کارەوە ئیعلانی ناکەن ڕای ناگەیەنن بڵێن دەرفەتی کارەکان ڕاستەوخۆ پەیوەندی بە ئێمەوەکەن لە پسپۆڕی تایبەتە ئەڵێن بێزەحمەت ئێمە ئەوەندە کەسمان پێویستە CV مان بۆ بنێرن لەم بوارانەیە بۆ ئەوەی کە ئێمە بتوانین چاوپێکەوتنیان لەگەڵا بکەین. بەڵێ ئەوەنەی ئاگاداریش ئەوە ڕێگایەکی زۆر زۆر باشە. بە دڵنیاییەوە ئەوەنەی ئاگاداریشم کە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بڵێن لەم دواییانە بڕیارێکی دەرکرد بۆ کۆمپانیاکان کە پێویستە ئەو دەستی کارەی کە لە کۆمپانیاکانا کارەکەن لە سەیا حەفتای ئەبێ مەسەلەن کورد بێت و وابزانم ئەگەر هەڵە نەبم لە سایە پەنجای ئەو کەسانەش لە سایە حەفتای پەنجاکەشی ئەبێ گەنج بێ یانی ئەمە بیرۆکەیەکی زۆر باشە و هەم یانی هەلێکی زۆر باشە بۆ گەنجانی ئێمە کە بۆ بۆ کۆمپانیاکانیش کە ئەگەر بێوێ بەرهەمی تازە و بەرهەمی باشتریشیان هەبێت. بەدڵنیاییەوە ئەوە کاریگەری خۆی بێ بەدەر لەوە یەک شت بیرمان نەچێت لە پێشەنگاکەیە کە کارمان لەسەر کرد پۆرتاڵی کار هەیە پۆرتاڵێکی تایبەتە کە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوی نێودەوڵەتی کار، ILO، پۆرتاڵەکەیان دروست کردووە. پۆرتاڵەکەش بۆ ئەوەیە کە دیسانەوە ئەو بۆ بۆشایی کە وتمان هەیە لە نێوان بازاڕی کار و بڵێن ناوەندە ئەکادیمیەکان یاخود ئەوەی کە خوێندکارێک کە دەرئەچێت لە زانکۆ لە پەیمانگاکانە گرفتی بۆ دروست بێت چۆن پەیوەندی لەگەڵ کۆمپانیاکانە بکە لە ناو ئەم پۆرتاڵەیە ئەتوانرێت بەیەک بگەیەنرێت ئەمەش زۆر زۆر گرنگە گرنگە ڕاگەیاندکارەکانیش بەڕاستی میدیاکان بە شێوەیەکی گشتی کاری لەسەر بکەن و لە ناو ئەو ئێمە ئیعلانی پۆرتاڵەکەمان لەوێ کرد چۆن وەکو کارخواز ئەتوانی خۆت تۆمار بکەی و وەکو کۆمپانیاش چۆن ئەتوانی خۆت تۆمار بکەی و چۆن ئەتوان کۆمپانیاکان چۆن ئەتوان job opportunity یەکانیان دەرفەتی کارەکانیان لە ناو ئەو پۆرتاڵەیە ئیعلان بکەن بۆی کە کارخوازەکە بیبینێت ئەمە زۆر زۆر گرنگە ئەبێ ئیشی لەسەر بکرێت ئەبێ مارکێتین و بازاڕگەریەکی باشی بۆ بکرێت بۆی کە گەنج ئاشنا بکرێت بەم بابەتانە تاوەکو بتوانێ چۆن فێریان بکەین کە چۆن بەدوای کارا بگەڕێن. مامۆستا ئەوێ بزانم پرۆژەی داهاتووتان چیە؟ پرۆژەی داهاتووتان بە هەمان شێوە هەر لە شاری سلێمانی ئەبێت یاخود مەسەلەن شار و شارۆچەکانی دیکەش لەبیر ناکەن و یاخود بەشداری کۆمپانیاکانی دیکە ئەهێننە ناو شاری سلێمانیەوە؟ تەبعەن وەکو وتم ئەمە پڕۆژەیەکی ساڵانە بێ کە زانکۆی پۆلەتەکنیک کاری لەسەر کە سەنتەری پەرەپێدانی کار لە زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی بەدەر لەوە ئێستا گفتوگۆمان لەگەڵ هەر وەزارتی کاروباری کۆمەڵایەتی و لە هەمان کاتە لەگەڵ ڕێکخراوی ILO یا هەیە کە هەمان پێشەنگە لە هەڵەبجەی شەهید لە پارێزگای هەڵەبجەی شەهید بکەینە دیارییەک بە بۆنەی بوونی پارێزگا بە پارێزگا بوونی هەڵەبجە و بە ڕەسمی ناساندنی ئەمە دەرفەتێکی زۆر زۆر گرنگە بێ بۆ گەنجەکانمان لە شاری هەڵەبجەی خۆشەویست زۆر ڕاستە گەنجانی هەڵەبجە زۆر زۆر بە بێکاری ئەوە ناڵێن کە بتوانین و سەرنجی کۆمپانیاکانیش بەڕاستی بکەینەوە سەر پارێزگای هەڵەبجە هیوادارین ئەو بەرنامەی کە بەدەستمانەوە بتوانین وەکو خۆی جێبەجێی بکەین و لەوێش بتوانین پێشانگایەکی کاری سەرکەوتوو ئەنجام بدەین و هەمانگی لەگەڵ دامەزراوەکانی ئەوێیا بکەین و کۆمپانیاکانیش ئەو کۆمپانیانەی کە هەم لەوێن هەم بەشێک لە کۆمپانیاکانیش ئەگەر لە ناو پارێزگای سلێمانیان یا لە شار و شارۆچکەکانی ترن چۆن بتوانن بەشداری بکەن و دەرفەتی کار بڕەخسێنن بە نمونە کۆمپانیاک دەتوانێت لە سلێمانی بەشداری بکات بیەوێت گەنجێک کە لە نێوان هەڵەبجە و سلێمانیە ڕاستی مەودای دووریەکە ئەوەندە نییە گەنجێک ئەگەر لە سلێمانی شار زۆر گەنجی هەڵەبجەمانە دێن لە سلێمانی کارەکەن بۆنە ئەگەر دەرچوویەکی پەیمانگای تەکنیکی هەڵەبجە زانکۆی هەڵەبجە زانکۆی ئێمە کۆلێژمان هەیە وەکو زانکۆی پۆلەتەکنیک پەیمانگای تەکنیکی هەڵەبجە شەر سەر بە زانکۆی پۆلەتەکنیکە چۆن بتوانین گەنجەکانی ئەوێش لە سلێمانیا کاریان دەست بکەوێت بەشێکی ئەم ئەتوانرێت کۆمپانیاکان سەرنجیان لەسەر. پارێزگای هەڵەبجەش بێ بۆ ئەوی کە بەشدارییەکی کارایان هەبێت لە پێشەنگای هەلی کار لە داهاتووەکە لە بەرنامەمانە ئەنجامی بدەین. زۆر باشە دەستت خۆش بێت زۆر سوپاس مامۆستا ئەیوب سوپاس بۆ ڕێنمایی و زانیاریەکانت لەسەر ئەو بابەتە من شتێکی ئەوتۆم نەماوە ئەگەر بەڕێزە لە کۆتاییا شتێک من بیرم چووبێ تێبینیەک لەسەر دەستان خۆش بێ من تەنها ئەمەوێ سوپاسی هەموو ئەو لایەنانە بکەم لە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی لە ڕێکخراوی کاری نێودەوڵەتی و لە هەمان کاتا سەرۆکایەتی زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی و دەزگای میدیایی کوردسات کە توانیان سپۆنسەری میدیایی event ەکە بەڕێوە بەرن. بەڵێ دەستتان خۆش بێت دووبارە زۆر سوپاس بۆ مامۆستا ئەیوب کەریم کە بەڕێزیان سەرپەرشتیاری پێشانگای هەلی کاری تۆڕبەندی سلێمانی بوون قسەو باسمان کە لەسەر دەستکەوتەکانی پێشانگای هەلی کار و تۆڕبەندی سلێمانی سوپاس بۆ ئەوەی ئێوەش هەتا ئێستا بینەر و بیسەری ئێمەن تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.